منیشەوە خەیر براکەی ماڵ بار کردەوە برێتەوە خەسەکەم. ئەمە ڕەمەزان لەبەر خاتری ڕۆژگەکەمان دووشتە، بەڵام بەر لە ڕەمەزان یاوە سعات 1 هاتینەوە بۆ 3 بۆ 2:30. بەرە وەڵا بەرە وەڵا خەڵک بڵاوێ کاتەوە، بەرە وەڵا زەحمەتمان زۆرە، ئیش زۆرە، بەخوا زبڵەکە زۆرە، تێگەی زبڵ زۆرە، ئەشقاڵ زۆرە. حالیان دوێنێش و پێرێش بۆ بووە وتمە بۆ ئەیکەی بێ وتێتی ئەیکەمەوە جەزرەوەسەتە، ئەی کوێ بکەم؟ هەتا وام لێ هاتووە وتومە بیکە باقەڵی من، یعنی وتومە بیکە گیرفانی من، هاوڵاتی وایە. بەڵام هەیتە یعنی ئەمەنە ڕێز و احترامی ئێمە ئەگرێت، یعنی بە زۆر نەکەم. باوەڕ بووە مەلا بانگ ئەدا نوێژی بەیانیم کرد تێم هەتاوەکو ئەسا هەتا سەعات 11 بەشێکی تەواو ناکەم، بەشی کە گوڵەکە تا چێتە شەیدەکەی بکانی میر ئەم بەر و ئەو بەر، ئەمە زۆرە لە گیایە لە غەزەبە لە هەموو شتێکی تایە. من خۆڵ و غەزەب و دار و بەرد و هینیشە چنمەوە بینی ئەم بینانە ئەو بینانە هەرچی غەزەهینی تایە ئەلاگەی تایە و بەردی تایە و داری تایە و هەمیشی ئەچنمەوە. ئارێ وەڵڵا سەگە تۆپی و پشی لە تۆپی وای سا تۆ لاورد دابی پیس کە باوەڕ بێ نەخۆشیار تێرنی دابیەکە و غەزەبەکە سەر ئەو بینە هەڵە ڕێژن. خوا علم و خەبەری هەیە، باوەڕ و قەناعەتێک بێ نیوەی وە دەست و نیوە خاکەنازەکە کەمە ناو ئەلاکەکە و هەڵیگرن. عارەبانەیەکیم پێ پیاوە زانێ عارەبانەکە لە بڕۆکە ئەشیا پڕەکە مەبانی و ئەیخەمە سەری و دوای دایە لێم. وەکو پێویست هاوکاریمان ناکا خەڵک. لە سەعات 7ەوە ئیشەکەین تا سەعات 11 و 12 بۆ نێ ڕەمەزان و دوای ئەوە ئیتر ئەبێ دوای نیوەڕان بین و دوای ڕەمەزان هەتا 1 و 2 3. ڕێدا وتومە دادە گیان زبڵەکە مێرە وتێتی ئێوە کرێکارن غەزپە لەسەرتان هەڵیگرنە، ئێوە ئیشتان چییە؟ ئەرە بەخوادن کێ هاوکاریمان ناکەن وەکو پێویست. هەیشە ناڵێم گشتی خراپە، بەڵام وەکم هەیشە خراپە. ئەم ڕزە پاکەینەوە دوای ڕزەکە هاتوون و هەم تیێتە تێیەکەن. والله هەر فرکی دەنە بان جادەوەینەکە و ئیتر ئێمە کۆیکەنە مستەمەڕ خەریکەوەی نانی. والله ئیشەکەمان بێژم بێ بەخوا کوڕی گەرەکە قورسە، بەس ئێمە کرێکارەکان ڕێزم هەیە بۆیە داهاتینێنێ. والله ئیشەکەمان قورسە، بێژی قورس نییە، قورسە زۆرە، زۆر دەنە ملمانە. من ئەلان جێی 5 کەس گزگێ دەم بەخوا. ئیشکردن هەر هەموو ئیشە قورسی تایە و ناڕەحەتی تایە، ئەبێ بەرگە بگری، شتێ مەجبوریە ئەبێ بیکەی. ئیتر تا پشتیوانی ئەم نەوە ئاگاسانە بکەی. ئێستا من ئەم سەرجادە پاکەمەوە، تۆش ئەگەر بتوانی ئەو دەبەکە ئینە بنەیخەیت فڕێنەیەیتە سەرجادەکە بیخەیتە تەنەکەی خۆڵەوە بۆ نمونە. سەر ئەو جادە پیس بێ سیمایەکی ناشرین بە شارەکە هەیە. بەخۆی گشت خەفەت براکەم خۆی نازار مەخەوەکەون گەنفال کریا خێڵ خێڵەکەومە.